لە نەخۆشخانەیەکی خۆجێیدا لە بەندەری حەدیدا لە وڵاتی یەمان دەنگی ئەو مناڵانە کە گرفتاری برسێتی و بەدخۆراکین هۆ بەو ڕاڕەوی نەخۆشخانەکەیان پڕکردووە لە هاوار لە کاتێکدا دایکەکانیان کەمتوانە بە دیاریانەوەن کە هیچ شتێکیان بۆ ناکرێت و بە دیار پێخەفەکانیانەوەن دەپاڕێنەوە بۆ ئەوی مناڵەکانیان ڕزگار بکەن بەرپرسانی نەتەوەیە گرتوەکان هۆشداری ئەوە دەدەن کە مناڵانی ناوچەی حەدیدا دووچاری دۆخێکی هەراسانکاری بەدخۆراکی بوونەتەوە لە کاتێکدا کە وڵاتەکە ڕۆچۆتە نێو قەیرانێکی گەورەی مرۆییەوە کە ملیۆنەها خەڵکی گرفتاری هەژاری کردووە هاوکات بەرنامەی خۆراکی جیهانی هۆشداری ئەوە دەدات کە 14 ملیۆن لە تەواوی وڵاتەکەدا دەناڵێنن بە دەستکەمی خواردن و بەڕادەیەک کە ناتوانن پێداویستی بنەڕەتیەکانیان زامن بکەن لە کاتێکدا کە شەڕی ناوخۆ هەر بەردەوامە کە لە مانگی سێی ساڵی پارەوە هەڵگیرساوە بەبێ هیچ ئومێدێکی بچووك بۆ کۆتایی هاتنی دکتۆرە ڕادە عەریقی کە سەرپەرشتیاری ئەو ناوەندەیە کە بەتەنگ ئەو مناڵانەوە دەچن کە دووچاری بەدخۆراکی بوون لە نەخۆشخانەی گشتی ئەلسەورە لە ناوچەی حەدیدا دەڵێت کە سەنتەرەکە نزیکەی دوو ساڵێک دەبێت کە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە دامەزراوە سەنتەرەکە کە 12 پێخەف لە خۆ دەگرێت کە بە ئەمانەتەوە ئەم ڕێژەیە بەس نییە چکە ڕۆژانە زیاتر لە 5 حاڵەت وەردەگرین واتە بۆ مانگێک دەگاتە 70 حاڵەت کە وا دەکات ناچار بین سیستەمی دیکە لە بەشی گشتی مناڵانەوە بهێنین هەروها بەرپرسانی ڕێکخراوی یونیسف دەڵێن کە زیاتر لە 1 ملیۆن و نیو مناڵی یەمەنی بەدەست بەدخۆراکیەوە دەناڵێنن کە سێ بەشیان لە برەودان و مەترسیدارە هاوکات محەممەد ئەسەعدی و تەبێژی یونیسف لە سنعا دەڵێت 307,000 مناڵ بەدەست بەدخۆراکی زۆر توند و بێهیواوە دەناڵێنن کە 100,000 مناڵ تەنها لە ناوچەی حەدیدا گرفتاری بەدخۆراکی توند و مەترسیدار و کوشندە بوونەتەوە ئەو مناڵانی کە بە ئەندازەیەکی زۆر تووشی بەدخۆراکی بوون بە بەراورد لەگەڵ مناڵانی تەندروستدا دەهێندە زیاتر دووچاری مەرگ دەبنەوە لە درێژەی وتەکانیدا ئەسەعدی ئاماژەی بەوەدا کە تا ئێستاکە نزیکەی 57,000 مناڵان لە پارێزگای حەدیدا چارەسەر کردووە کە بەدخۆراکیان هەبووە بەلایەنی کەمەوە لە گوند و ناوچە دووردەستەکان و بەڕێبەرایەتی جیاجیەکانی پارێزگاکە یان لە ڕێگەی بنکە تەندروستیە جێگیرەکانەوە یان لە ڕێگەی تیمە گەڕۆکەکانەوە هەروەها دەڵێت ئەمە بەس نییە پێویستە توانەکانمان بکەین بە دوو بەرابەر پێویستە کۆمەڵگەی نێودەوڵەتی هەستێت بە ڕۆڵی دابینکردنی توانستی دابینکردنی خۆراک و فریاگوزاری مرۆیی لە یەمەن هەروەها پێویستە ئاشتی لە یەمەندا بەرقەرار بکرێت بۆی بتوانرێت بگەنە هەموو مناڵان و مناڵانیش خزمەتە تەندروستیە جیاجیەکانیان بەدەست ڕابگات هاوکات پرۆگرامی خۆراکی جیهانی دەڵێت نزیکەی 7 ملیۆن یەمەنی بەدەست کەم و کورتی زیاد لە ڕادەی ئاسایشی خواردنەوە دەناڵێنن لە کاتێکدا لە سەدا 70 دانیشتوانەکەی بە ئاستم خواردنیان بۆ دابین دەکرێت هاوکات نزیکەی لە سەدا 31 ئەو مناڵانی کە تەمەنیان لە 5 ساڵ کەمترە لە پارێزگای حەدیدا بێ ئەندازە کەم و کوڕی خۆراکیان هەیە